دیسان بەزمەکەیە دەنگۆیەکی زۆر زۆر بەهێز هەیە کە ئەڵێ جۆنی دێپ ئەگەڕێتەوە بۆ ڕۆڵی کاپتن جاک سپارۆ لە بەشە نوێکەی فیلمی Pirate of the Caribbean. یانی نازانم ئەوەنەمان پۆست لەسەر ئەمە کرد ئەوەنە دەنگۆ ها ئەوەنە هەواڵ ها و بێزار بووین بەڵام وەرن با ئەم جارە پێتان بڵێم دەنگۆکە زۆر بەهێزە لە بەرەوەی سەرچاوەیەکی دیزنی بڵاوی کرۆتەوە با باسێکی بکەین. تۆڕی دیزنی ئینسایدەر کە کاری هەواڵسازییەکەن لە بەرهەمەکانی دیزنیەوە ماوەی چەند ساڵێکە بەردەوامن و زۆربەی دەنگۆکان کە باسیەکەن یاخود هەواڵەکانی باسیەکەن ڕاستە لەبەروی کەسانی ناو دیزنی هەواڵەکانیان پێگەێنن ئێستا باز لەوەکەن ئەڵەن کە سەرچاوەیەک لە ناو دیزنی خۆیەوە کەسێک لە دیزنیەوە پێی وتوین کە جۆنی دێپ ڕازی کراوە ئەگەڕێتەوە بۆ بەشێکی نوێی Pirate of the Caribbean و باس لەوە ئەکەن کە لە ئێستایا دیزنی بە نهێنی خەریکی ئامادەکارییە بۆ بەرهەمهێنانی فیلمەکە لە یەکێک لە ستۆدیۆکانی هۆڵیود بەڵام تا ئێستا بۆ هیچ میدیایەک ئاشکرا نەکراوە. ئەگەر بە پێی ئەم هەواڵە بێ بەم زوانە ئەبێ هەواڵێک لەسەر Pirate of the Caribbean و جۆنی دیپ ببیستین کە هەواڵێکی فەرمی بێ. پرۆدیوسەری فیلمەکانی Pirate of the Caribbean کە ناوی جێری برێکهایمەرە کۆتا جار بە فەرمی قسەی لەسەر ئەم بابەتە کردبێ مانگی دوانزە بوو باسی لەوە کرد کە دوو فیلمی نوێی Pirate of the Caribbean دروست دەکەن، یەکێکیان خانمە ئەکتەرێک کە بە حساب مارگۆ ڕۆبیان داناوە ڕۆڵی سەرەکی تیا بەرجەستەکە، ئەوەی کەشیان وتی ئەگەر جۆنی دێپ بگەڕێتەوە ئەویش بەشدارە بێت تیایە و چیرۆکەکە دوو نەوعمان داناوە یەکێکیان بە جۆنی دیپەوە یەکێکیان بێ جۆنی دیپەوە وتیشی ئەگەر نەهاتەوە کێشەی نابێ و ئێمە هەر دروستیەکەین بەبێ ئەو. بەڵام ئەگەر وابێ ئەم دەنگۆ نوێ هەواڵەکان هەمووی دووبارە عەکس ئەکاتەوە وەکو وتم من ڤیدۆم زۆر لەسەر کردوە پۆستم زۆر لەسەر کردوە جارێ ئەڵێن جۆنی دێپ ئەگەڕێتەوە جارێ ئەڵێن ناگەڕێتەوە ئەمەش هۆکارەکەی ئەوەیە کە دیزنی offer ی پێشکەشەکە بەڵام ئەو ڕەتیەکاتەوە بەس لەوانەیە ئەمجارە قبوڵی کردبێ و با چاوەڕوانبین تا هەواڵێکی فەرمیەت بۆیە follow م بکەن بۆ ئەوەی کە هەر هەواڵێکی فەرمی هەبوو لەسەر ئەم بابەتە یەکسەر بۆتان پۆست کەم دڵنیام لەوەی کە ئەگەر هەواڵی فەرمی هەبێ لەسەری یەکەم کەس لای منەوەی بیستن.